شێرزاد مام سانی چیرۆکە غەمگین هەیە و بوویە قوربانیان ناسنامە خوە. لە دەستپێکێ ئەم مەم ژێ پرسین و مە ژێ خوست بە کورتی بەحسێ جڤاکا جوویان لە کوردستانی بکە. جووەکانی کوردستان کۆنترین جالیەی جوو لە مێژووی هەموو جووەکان جووی کوردستانە کە مێژوەکەی دەگەڕێتەوە بۆ 2700 ساڵ لەمەوبەر. نزیکەی 220 هەزار جوو لە ئیسرائیل هەیە، کوردی جوو، بە سەدان بە دەیان و سەدان خێزانی جووش هەیە لە کوردستان. لە کوردستان سێ جۆر جوو هەیە. جووی ئەوەی کە لە دایک و باوکەوە جووە، ئەوەی کە بە ئەسڵ جووە کە پێی دەگوترێ بنجوو، لە دایکی یان لە باوکی جووە، جوویەکیش کە لە ئەمری لە ئیسرائیل ژیا و لەوێندەرێ کە بە هەر هۆکارێک نەیتوانیە لەوێندەرێ درێژە بە ژیان بدە گەڕاوەتەوە کوردستان. گەڕاوەتە کوردستان. باشە با بگەڕێینەوە شاڵاوی فەرهوود. بەڵێ. مەبەستەکەی چی بوو؟ یانی هۆیەکان چی بوون؟ دوای ئەوەی کە هێتلەر هۆڵۆکۆستی دروست کرد بە فەتوای موفتی قودس، بە هاوکاری موفتی قودس هەر هەمان پلان هەبوو کە جووەکان هەموو کۆ بکرێنەوە لە وڵاتانی عەرەبی و ئیسلامی هەموویان لەناو ببەن. ئەوە بوو شاڵاوی فەرهود دەست پێکرا لە ساڵی 48 بە سەدان جویان لە بەغدا کوشت و ماڵ و موڵکەکانیان داگیر کرد و ئاگریان تێبەردا و سوتێندرا. شاڵاوی فەرهود تەنها دەرکردنی جووەکانی لێ نەکەوتەوە، بەڵکو سڕینەوەی شارستانیەتی هەزاران ساڵەی جووەکانی لێکەوتەوە لە عێراق. پاشماوەی جووی کوردستان، جووەکانی کوردستان لە کوێن دەرێنە و ماون؟ پاشماوەی کوردە جووەکان کە 70 ساڵە بە شێوەی نهێنی بووبێتن یان بە شێوەی ئیتیفاق بووبێتن لە نێوان ژن و مێردێک کە یەک ئیسلام بێ یەک جوو بێ درێژەی پێدراوە. لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان هیچ شارێکی کوردستان نییە گەڕەکی جووەکانی تێدا نەبێ. هیچ گوندێکی یان ناوچەیەکی کوردستان نییە جووی تێدا نەژیابێ. زۆر زۆر ینی بە پێکەوە ژیانێکی زۆر جوان، کەلتورێکی زۆر جوان، کوردی جوو، کوردی ئێزدی، کوردی موسڵمان بێکەوە ژیاون. پاشماوەی جووەکان زۆری ئەو جوانەی کە لە ڕەچەڵەک جوونە بە هەزاران خێزان هەنا. من هەمیشە ئەو قسەم کردیە، گوتومە ئیسلام دینێکی نووە لە بۆ کورد، بەڵام هەر کوردێک بگرە هەشت نەوە بگەڕێتەوە دواوە، هەشت نۆ نەوە بگەڕێتەوە دواوە، یان یان ئێزدی و زەردەشتی بووە یان جوو بووە. کە باسی جوو بکرێت لە عێراق لە هەرێمەکەدا یعنی یەکێک یەکسەر ئەوەی بێتە چۆن جوو ئێستا دەتوانێت لە ناو کۆمەڵگایەکی موسڵمانە بژیتن و بەردەوامی بە ژیانی خۆی بدا. بارودۆخی ئێوە یعنی ئێوەی جووەکانی کوردستان تا چەندێک ئەو ئازادیەتان هەیە لە هەرێم؟ پرسیارەکە جوانە. کوردبی ئەتوو کوردی مسلمان و مسلمانی عەرەب یا مسلمانی فارس یا مسلمانی تورک لێک جیا بکەیەوە. کوردی مسلمان بە ئایدۆلۆژی ئیسلام نییە، میلەتێکی بە ئیسلام کراوە. ئەوە زۆر جیاوازە لەگەڵ عەرەبێک کە باب و باپیر و ڕەچەڵەک و ئەژدادی هەموو بیرت نەچێ ئیسلامی توندڕێ لە کوردستان سەری هەڵداوە و هەیە. ئیسلامی توندڕەو لە کوردستان وایە هەیە، بەڵام جوو قبوڵ ناکا، ئاینی دیکەش قبوڵ ناکا. دەبی ئەو هۆکارەی بزانی کوردی موسڵمان، موسڵمانی توندڕەو و ڕادیکاڵی ئیسلامی کوردی بۆچی هەبووە؟ لەو کاتانەی کە قەیرانی دارایی هەبووە، کە وەزعی بارودۆخی ئابووری کورد نالەبار بووە، ئیسلامی سیاسی گەشەی کردیە. بەڵام لەو کاتانەی کە ئەو قۆناغانە تێپەڕیون، ئیسلامی سیاسی پوکایتەوە. ئێمە دەتوانین بژین لەبەرئەوەی دەزانین کە ئەو کوردە لە ڕابردوو لەگەڵ هەموو ئایینەکان بە تەبایی ژیاوە. ئەو کەسەی کە جیای دەکاتەوە ئیسلامی سیاسی و خەڵکە سیاسیەکەیە، ئەفکاری ئیستیراد کراوە. جەنابت قوربانی ئەوەی کە جووی. ئەوەی کە هەوڵی تیرۆرکردنی منی دا کورد نەبوو. ڕەنگە دەستی کوردی تێدا بووبێ بەڵام کورد نەبوو. گروپەکەی شێخ زانا کورد بوون. من لەگەڵتم بەڵام من لە تۆ دەپرسم گروپەکەی شێخ زانا ئەفکارەکەیان ئیستیراد کراو بوو یان نا؟ کەی هاتی و بە ئاشکرایی گوتت کە تۆ جوویت و ئیشت کرد؟ من لە ساڵی نۆت و حەفتەوە یەکەم جار کە پەرتووکەکەی خۆم چاپ کرد، پەیوەندی نێوان کورد و جوو، پەیوەندی نێوان ئیسرائیل و کوردستان، لەو کاتیەوە ناڵێم بە ئاشکرا ئیشم کرد، بەڵام باجی ئەوەم دا کە دەستبردن بۆ کەیسێکی وەها ترسناک باجەکەی چی دەبێ. ئیتر لەو کاتیەوە یانی لەوە وەستام کە دەبێ بە شێوازێک ئیش بکەم ئەو شێوازە لەگەڵ کۆمەڵگاکەی خۆم گونجاو بێ.